دەم باش تەماشەڤانێ گەلەک هێژا پشتی پێتری دا ڕۆژان گوتوبێژێن گەرم و چڕوپڕ لە پارلەمانی کوردستانێ لەسەر پرۆژە یاسای بودجەی ساڵی هەرێما کوردستانێ کو بێگومان چەندین مەهان ژی دە دەمێ خوەێ یاسایی دا هاتە پاشخستن سەرئەنجام بەریا نیڤرۆ بە پرانیا نیڤرۆیا ئیرۆ بێگومان بە پرانیا دەنگێن فراکسیۆنا کوردستانی لە پارلەمانی کوردستانێ ئەف پرۆژە هات ئەرێکرن و ئۆ هات پەسەندکرن بێی کو فراکسیۆنێن ئۆپۆزیسیۆنێ فراکسیۆنا کۆماری یەکگرتوو ئایندە ئۆ گۆڕان بەشداریە تێدا بکەن. هەر لەسەر پرۆژە یاسا یێ بودجە دۆه شەف هەر چار فراکسیۆنێن ئۆپۆزیسیۆنێ لە پارلەمانی کوردستانێ گرەڤ گرتبوون و ئیرۆ ژێک جڤین بایکوت کرن. وەکو ئەو دبێژن کو ئەف دناڤا بودجەی دە گەلێک ڤالاهی و گەلێک کێموکاسی تێدا هەنە، ئەڤ بودجە بە ناڕازیبوونەوان هاتکە دەرباز کرن. هەروەها ئالیێن کو بودجەی پەسەند کری وەکو لیستا کوردستانی کو دناڤا ڤێ لیستێدا دوو پارتیێن فەرمانڕەوا لە هەرێما کوردستانێ واتە پارتی و یەکێتی پێک تێن ئەوان ژی دانا خویە کرن کو ئەوان دی گەل فراکسیۆنێن ئۆپۆزیسیۆنێ گوتوبێژێکێ چڕوپڕ کرنە لەسەر کێم و کاسیێن دناڤا بودجەیدا و وەکو سەرۆکێ پەرلەمانێ ژی ئەرسەلان بایس ددا خویە کرن کو لەسەر داخوازا ئۆپۆزیسیۆنێ مە بودجە خستیە دەنگدانێ بەر کو وەکو ئەو دبێژە ئۆپۆزیسیۆن 75% یا ناڤەرۆکا بودجەی ڕازی بووە ژ بەر هەندێ وان خستیە دەنگدانێ بۆ پەسەندکردنێ و فراکسیۆنێن ئۆپۆزیسیۆنێ ژیک بێگومان ئەوان ژیک بەیاننامەی بەڵاڤ کرن کو دێ سکاڵاێ لەسەر هەموو وان ئالیان تومار بکەن کو داهات هەرێما کوردستانێ هەیانها بە ناشەفاف و بە نائاشکرا ددەن خویە کرن. بەلێ بەرێزان ئەمرۆ سەرەنجام دوای زیاتر لە 10 ڕۆژ لە گفتوگۆکردن و تاوتوێکردنێکی چڕۆپڕ ی پەرلەمانتاران لە هەموو فراکسیۆنەکان لەسەر پرۆژە یاسای بودجەی ئەمساڵی هەرێمی کوردستان سەرەنجام ئەمرۆ بە بێی ئامادەبوونی فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن لە پەرلەمانی کوردستان بە زۆرینەی دەنگی فراکسیۆنی زۆرینە کە فراکسیۆنی کوردستانیە پرۆژە یاسای بودجە پەسەند کرا. بێگومان دوای پەسەندکردنی ئەم پرۆژەش بێگومان پێشتریش گەلێک لێدوانی پێچەوانەی یەکتر هەبوونە لەلایەن ئەندام پەڕلەمانەکان و فراکسیونە جیاجیاکانی ناو پەڕلەمانی کوردستان بەتایبەتی فراکسیونەکانی ئۆپۆزیسیون و فراکسیونی کوردستانی. هەروەها یەکتر تۆمەتبارەکەن بەوەی فراکسیونەکانی ئۆپۆزیسیۆن بودجە بە بودجەیەکی پڕ لە کێموکاسی و پڕ لە کێشە دروستەکەن بەتایبەتی ناڕوونی وەکو خۆیان ئەڵێن ناشەفافی داهاتەکانی هەرێمی کوردستان. هەروەها فراکسیۆنی کوردستانیش ببورن باس لەوەکە کە فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن ئەوە وەکو دەرفەتێک وەکو مناوەڕێکی سیاسی بەکار دێنن. سەرەنجام ئەمڕۆ پرۆژەکە پەسەند کرا، دواتریش بەیاننامەیەکی فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن دەرچوو کە باس لەوەکەن ئەوان مەسئول نینە لە بەرامبەر ئەو هەموو کێموکاسیەی ناو بودجەکەدا هاتووە، هەروەها سکاڵای یاسایی لەسەر لایەنە پەیوەندیدارەکانیش تۆمار دەکەن. بەڵێ بەڕێزان، ئێوە وەکو هاوڵاتیانی هەرێمی کوردستان، وەکو بینەری بەڕێزی ئێمە چۆن ئەڕواننە پەسەندکردنی پڕۆژە یاسای بودجەی هەرێمی کوردستان لە ئەمڕۆدا و بەم شێوازەی کە تێپەر کراوە و ئەو لێکدانەوە و ئەو داخویانیە و ئەو لێدوانەی پەرلەمانتاران لە هەموو فراکسیۆنەکان لەمەر پەسەندکردنی بودجە، ئێوە نەڕین و بوچونتان لەسەر ئەوە چییە؟ یەکەم پەیوەندیشمان بەرزان لە شاری سۆران، قەزای سۆران. بەڵێ کاک بەرزان فەرموو. ئەرە باش. باشتر. سەرەتا دەستخۆشی لێ دەکەم، بەڕاستی تەوەرەکەت لە جێ خۆیتی. بەڕاستی بودجەی هەرێم هەروەک خۆشتان دەزانن لە شەقام لێرە و لەوێ زۆر باسی لێ دەکرێ و ئەگەر ڕاستیشت دەوێ نیگەرانیی تەواو لای هاوڵاتیان دروست کردیە بودجە. بەڵێ. بەڵام ئۆپزسیۆن لە پەڕلەمانی خۆمان یانی هەر وەک خۆت دەبینی ئێستا 8 مانگ دوای کەوتنی بودجە حکومەت کە لێ بەرپرسیار بوو هەموومان دەزانین هەموو هاوڵاتیەکیش دەزانێ 8 سەعات هاتە پەڕلەمان هەندێک لە میدیاکان ئەویان خستە سەر ئەستۆی ئۆپزسیۆن. ئەمن ئەمەوێ ئەو پرسیارە بکەم ئەو هەشت مانگە بۆ لە میدیایەک یاخود حکومەت یاخود کەسێک داوا لێبوردنی نەکرد نەیگوت لە ئەستۆمێ بۆ 8 سەعاتیان خستە ئەوەی ئۆپۆزسیۆن بەڵام لێرەدا ئۆپۆزسیۆن ئەو ڕۆڵەی ڕاگەیاندیە لە چەند خاڵێکدا کەوا ئەوان لێ بەشدار نەبووینە یاخود بەشدار نەبووینە لە ئەوەی پەسەندکردنی بودجە، بەڵام ئێمە بەڕاستی هیوادارین ئۆپۆزسیۆن بێدەنگ نەبێت لەو شتە، لەبەرئەوەی ئۆپۆزسیۆن دەنگی هاوڵاتیانە، لە خەمی هاوڵاتیانە، هیوادارین لێی بێدەنگ نەبن و بەدواداچوونی بۆ بکەن. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ دلشاد لە خەباتەوە. بەڵێ کاک دلشاد فەرموو. ئالۆ مەرحەبا برا. سەرچاڤا کاک دلشاد کەرم کە. باش حاڵتە. ئەز باشم فەرموو. برا سەبارەت تەوەرەکە. دوو ئەندام پەرلەمانە بڵام ناڕازی بن بۆ پەسەندکردنەوەی بودجە وە نەبوو؟ تا بخۆ دیتۆ. خەلکەکەی خەلکەکەی چ نیە ئەوڕۆ چ تش نیە عالەمە فەقیرە بودجە نە بودجە حکومەتە یش یش شەعبیە یە ملەتیە ئێ واللە بڵێ ئێوە سێ مانگە من عەقاری من چەک وەرگرتە عەقاری من نەوەرگرتیە پارە یانی یە بسەوە چێوە سێ مانگە یانی من پارە قەر کرد مەوادم قەر بێ یانە سە چی عەقاری دێ سلفە عەقاری. ئەوە سێ مانگە سە سە عەقاری وەچیدن عالەمە فەقیرە خۆ ئەوە نە پا پارەی پەرلەمانی ئەوێ ئەندام پەرلەمانی شەعبیە ئیزا هیوادارین زووترین کات بۆ مە دابەش کەن بۆ خەلکی. بەڵێ بەختیار لە چەمچەماڵەوە. کاک بەختیار فەرموو. ئەلو ئەلو ئەم کاتەو باش. هەموو کاتێکت فەرموو. وەڵا سوپاس بۆ بەرنامەکەت بەڕاستی شتێکی باشە ئەوەی من ئەوەی من تێبینی من لەسەر بورجە بێ باشە من لە ئەندام پەڕلەمانە بەڕێزەکانە پرسم بە دەسەڵات و بە بە ئۆپسیۆنەوە بۆ بورجەکە ئیوە لە پەڕلەمانی ئێراق مانگی سێ تەسدیقە کرێ ئەمانەی گەیەنە مانگی حەوت بەم کێشمە کێشمەیە ئەوە عقودی خەڵکە بەڕاستی ناکرێ یەعنی پارەی میلەتە بەو شێوەیە ئەوان تێی بڕوانن ئەم قسەیە بکا ئەو بیەنێ ئەو بیبا ئەوە عقودی خەڵکە بەڕاستی بەرنامەیەکی ڕێک و پێک و ئەوەی بۆ دابنێن من داوا لە لیستی کوردستانیەکەم نازانم بۆ ڕێگری هەنێ بەرنامەیان کردووە لە ئاستی لە ئاستی یەعنی هی میلەتە بەڕاستی کە شتێک عقودی خەڵک بوو ئەبێ بە جوانی ئیدامەی بدرێ بە ڕێک و پێکی بکرێ. بەڵێ. بە ڕاستیەکەی من تەعجوبم دێتێ ئەوەی ڕاستی بێ بورجە پارەی میلەت ئەوە بێ بە میلەتی سەرف کرێ و بە بەرنامەیەکی شەفاف و ڕوون بێتە جێبەجێ کرد. بەڵێ باخان لە شاری سلێمانی بەڵێ باخان خان. ئێوارە باش. باشتر. دەستخۆشی تەوەرەکەت لێکەم بەڕاستی نازانم یانی هیچ لە مەوزوع ناگۆڕێت بۆ بودجە ساڵێکی ڕێکە وەعدیان ناوە کە عەلەساس ئەو سە هەزارەی کە لە ئاسایش فەرقی بەینی سلێمانی و هەولێرە سەرفی کەن بۆ ئاسایش هیچ دیار نییە یان ئەوەتا لە سەری ساڵەوە قەرار دراوە کە 600,000 بۆ خانەنشینی سەرف بکرێ هەر تەئخیر کراوە بە هۆی بودجە و ئەمڕۆ زۆر لە لاپەڕەکانی فەیسبووک ئەوە بڵاو بووە کە خەڵک مزاهەرە ئەکا. من داوا لە خەڵک ئەکەم هیچ مزاهەرە نەکا. وەکوو حەڤەی شوبات کۆمەڵێ خەڵک بە کوشت تەیرێ و هێزەکانی ئاسایش و پێشمەرگە و پۆلیس کە هەمووی کەسوکار و برا و خەڵکی شارەکەی خۆمانن هەمووی ئەکەونە ئینجار و هیچیان پێ ناکرێت بەرامبەر بەم دەسەڵاتە. تازە بودجە شتێکە لە دەست دەرچوو پەسەند کرا ئەگەر هەر خوا ڕەحمیان پێ بکا و خوا حەقی ئەم خەڵکەیان لێ بکاتەوانێ کە ئەو بودجەیە وا لێکەن بودجەیەکی زەبەلاحمان هەیە ئەوەنەی فەقیر و فوقەرا زۆرە لەم شارانەیا باوەڕ بکە یەعنی گوناحە ئەم خەڵکە وای لێت خەڵکی ئەم هەرێمە وای لێ بەو هەموو بودجەیەوانێ بودجەی ئێمە ئەزانین چەند زۆرە بەڵێ یەعنی بەڵێ. داواکارم خەڵک هیچ خۆی ماندوو نەکا لەبەرئ هیچ شتێک ئیسفادەی نیە نە بە بەڵێ نە بە سوپاس. مزاهەرە بەس خۆیان هیلاکەن بەس ئەوەنە وەکو قەزافی و سەدام خوا حەقیان لێ بکاتەوە خوای ئەو خەڵکە. بەڵێ هەرچۆنێک بێت سوپاس بۆ سەرنجی تۆش هێرش لە حاجیاوە. کاک هێرش فەرموو. کاک هۆکارت باش. هەموو کاتێکت. برا دیارە هەموومان بە چاوی هەموو تەلەفزیۆنەکان دانیشتوین بجە پەسند دەکرێ یان نا، بەڵام ئەوەی کە لە پەرلەمان دەیبینین، ئەوەی کە لە ناپەرلەمانەکانی ئۆپۆزسیۆن دەیبینین بەڕاستی مزایدەی سیاسیە، هیچ شتێ نییە، ئەگەر نا ئەوانیشمان لە دەسەڵاتدا دیوە. و بودجە پەسەند نەکردن و پەسەندکردنیشی لە دنیایەکی نە ئەوەندەی کێشێکی گەورەیە نە ئەوەی ئەوان دەڵێن وایە نە ئەوەی دەسەڵات دەڵێ وایە نە بودجە دەبێ ئەوەندە شەفاف و ئەوەندە دیار و بڕگە بە بڕگە و پیت بە پیت و حەرف بە حەرفی بە بەرچاوی هەموو دنیاوە بێت. نە نازانم مەسەلەکە مەزایدەیەکی سیاسیە مەسەلەکە هەڵبژاردنە مەسەلەکە ڕاکێشانی عەتفی خەڵکە ئەگەر نا لەبەر خاتری خەڵکیان نیە لەبەرئەوەی ئێمە ئەوانیشمان لە دەسەڵاتدا دیون بە تایبەتی لە محافەزەی سلێمانیە. نازانم گاڵتە بە چارەنووسی خەڵک و بە عەقڵیەتی خەڵکی وڵاتەکەمان دەکەن، ئەگەر نا نە بۆ ئێمە مانیان گرتووە، نە بۆ ئێمە لە پەرلەماندا ماونەوە، نە مەمنوونیانین. ئێمە مەمنوونیانین تەبا بن، بەیەکەوە بژین، بەیەکەوە بودجە بەرن. لە بڕگەی ئاخیری بودجە، لە 18 بڕگەی ئەو مادەی بودجەی زۆر بە وازعی دانیشتوونە، پەسندیان کردووە، دەنگیان پێداوە، بە تایبەتی لە بەشە بودجەی ئەحزاب و ڕێکخراوە ناحکومییەکان. بەڵێ. چ عەجەبە لە ئاخیریدا ئەوانە چوونە ناو هۆڵی پەرلەمان و مانگرتن و میدیا و کاکە وەڵا دانەوێ عەکسی خەڵک ڕایکێشن دانەوێ بێنە سەر دەسەڵات شێوازێکی غەڵەتیشە بە بودجە و بە قوتی خەڵک و بە عەکسی خەڵک بێنە سەر بەڵێ کاک هێرش سپاس بۆ سەرنجتان. دەتوانن بە شێوازێکی باش بە کرداری چاک بە ئیش چاک بێن دەسەڵات بگرنە دەست ئەگەر نا ئەوە ئێمە نە پێی ڕازین نە لێی ڕازین. بەڵێ هەرچۆنێک بێت سوپاس بۆ سەرنجی تۆش کاک هێرش هیوادارین بەڕێزان هەمووتان سەرنجی خۆتان نیشان بدەن بەڵام ئەکێ بە کورتی بۆیە هەمووتان مافی بەشداری بوونتان هەبێ ئەوانەی کە پەیوەندی ئەکەن باوکی داهات لە هەولێرەوە بەڵێ. ئێوارە باش. باشتر. وەڵا من دەستخۆشی لە لیستی کوردستانی دەکەم بۆ پەسەندکردنی بودجەکە و هیوادارم ئۆپۆزسیۆن. ئەو بودجەیەش بە بە ئیزیبوون نەکەن. بە سیاسی نەکەن ئەوە بودجە بودجەی مللەتە و ئەوە شەش مانگە خەلک چاوەڕێی سولفەی زەواجە و سولفەی عەقارە ئەگەر ئەو پەسەند کرێ ئێستا ئەو بودجە و شتەکە بۆ مشکیلەمان نابی. بەڵام باوکی داد لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەڵێن لەم بودجەیە لە پرۆژە یاسای بودجەیە ناشەفافی لە داهاتەکانی هەرێمی کوردستان تیایە بە ملیارەها دلار لە بودجەدا تا ئێستا لە ساڵانە کە قوتی خەلکە دیار نییە تو سەرنجی چییە بۆ ئەوەی لێدوانەکانی ئۆپۆزیسیۆن؟ بەڕێز ئەوها نییە بۆ بەو نەوعەی نییە ئەوان ناشەفافی هەیە بەس بەو دەرەجەی نییە بەو نەوعەی نییە ئەوان ئەوە دەرێن ئەوە قەرز ڕاکێشانە لە بۆ خۆیان ملەو ڕاکیشانە لە بۆ خۆیان ئەوها نییە بەو دەرەجەی. بەڵێ ڕەحمان لە شارباژێر کاکە ڕەحمان فەرموو. ئەم کاتەو باش. هەموو کاتێکت. بەڕێزی بەقوربان کاکە گیان وەڵاهی منیش ئەمەوێ سەبارەت بە بوجەوە هەنێ پێشنیارم هەیە. بەڵێ بەڵێ فەرموو. بەڵێ بەقوربان وەڵاهی لە ڕاستیا پڕۆژەکانی ئۆپۆسیۆن بەڕاستی زۆر زۆر باشتر بوون لە پڕۆژەکانی دەسەڵات بەڵام بەداخەوە بەداخەوە کە دەسەڵات ئەسڵەن گوێی لە پڕۆژەکانی ئۆپۆسیۆن نەگرت بەڕاستی ئەوە تەنها خەڵکی هەژار و بێدەرەتان زەرەر دەکات لە وەزعەیە. هیوادارین دەسەڵات بە خۆیان بچێتەوە. بەڵام لایەنەکانی دەسەڵات ئەوانەی کە تەئیدی پەسەندکردنی بودجە کەن ئەوانەی ئێستا پەیوەندیان کرد ئەڵێن ئەوە وەکو مزایدێکی سیاسی فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن بۆ خۆیان بەکار بێنێ بۆ ڕاکێشانی عاتفیەت و سەرنجی خەلی بۆ خۆیان. بەڵێ ڕاست دەکەی بەڕێزەکەم ڕاست دەکەی بەڵام چاوی خەڵک ئەو شتانە بەڕاستی ئەبینێ ئەو ئیقتراحانەی ئەوان جوانتر بوون بەڕاستی با ئەوان گوێیان لەوان بگرتایە ئیتر ئەو کاتەی خەڵک خۆ بەو چاوەش هەر ئەیبینی بەو چاوەشیان هەر ئەو وەزعەی ئەبینی بەڕاستی بەڕاستی شڵەژانێکی سیاسی گەورە دروست بووە لە پەرلەمانە. بەڵێ سوپاس سۆرکێو لە شاری سلێمانی بەڵێ. سۆرکێو. مەرحەبا. سەرچاوم کاکە سۆرکێ فەرموو. دەست خۆش بۆ ئەم بەرنامەیە. لەسەر بودجە من پێم خۆشە منیش چەند شتێک بڵێم. من لێرەوە دەستخۆشی لە ئەندام پەڕلەمانەکان ئەکەم هەر کەسێ بێت لیستی دەسەڵات بێت لیستی معارەزە بێت کە زۆر بە جدی و بە شەونخونی و بە هیلاکی دیفاع لە سەروەت و سامانی خەڵک ئەکەن بە تایبەتی ئەم بودجەیە. بەڵام کاکە برا من کۆمەڵێ شتێ حەز دەکەم ئەبێ خەڵک باش بزانێ. تۆ سەیری دەسەڵات داکە یەعنی ئەم برادەرانە هیچێ زۆربەی زۆریان هەمووی جنسیەی ئەوروپایان هەیە خۆ من سەر بە لایەنێکی دەسەڵاتیش بووم و ئەوانە بەڵام من چەند وڵاتێ چووم ئەوانە ئەگەر تۆ وەری بێی سەیری مەسرەفی کەسانی ناو دەسەڵات بکەی ناڵێم هەموویان بەڵام ئەوەی کە دیارە باوەڕ ئەکەی باوەڕ ئەکەی نەک نەک ئۆپزسیۆن ئەگەر هەموو شەعبی کوردی هەموو هەر چوار پێنج ملوێنەکەی خەڵکی کوردستان هەڵسێنێ ئەمان واز لەم پارەیە نایەنن بە ئاسانی چونکە وەکو بۆم باس کردی ئەمانە مەساریفیان لە حەد چۆتە دەرەوە کاکە براگیان ئەمانە کە ئەچن بۆ ئەوروپا بە قافڵە ئەم وڵات ئەو وڵات باوەڕ ئەکەی باوەڕ ئەکەی من بە مسەمسەکەوە لە مسەمسەکەوە لە مناڵی یەکێ لە دەیانی وەک دەسەڵاتدار کە قوڕگی ئێشێ دکتۆری خاسی هەیە لە ئەڵمانیا لە ئەردەن دکتۆری خاسی هەیە ئەمە بە زۆربەی زۆری خەڵکی کورد ناکرێ خۆ من خەڵکی ئەم کار و کەسابە دەکەم معاشم لای حکومەت نییە ئەوانە بەڵام من لێرەوە داوا لە هەموو خەڵکی کورد دەکەم لە ئۆپۆزیسیۆنی یەکەم هەرچەند ئەگەوان ئەڵێ ئێمە یعنی چۆن ئەڵێ شتێکی یاسایی پێشکەش ئەکەین دژی تێپەڕاندنی بودجە و داهات، لەبەر ئەوە من پێم باشە دەستیان خۆش بێ هەموو کەس بزانێ کە داهاتی کوردستان لە کوێیە، هەرچەند هەموو وەکو ئاگاداریشم کردیوانە کەشفی ناکەن، ئەمە ئەبێ ڕێیەکی وەدەست موهیمە خەڵک تێبگا لە دەرەوە لە ناوەوە بەڵێ کاک. بەتاڵ هاتنەوە ئێستا لە خوا بەزیاد بێ کەوتونەتە ناز و نیعمەتێکەوە چۆن بە ئاسانی واز لەم پارەیە چۆن ئەیەڵن من و تۆ بزانین داهاتی کوردستان چۆنە لەبەرئەوە من دەستخۆشی لەو برادەرانی بەڵێ کاک سۆرکێ سوپاس بۆ سەرنجی تۆ. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ بەڕێزان د ناڤا نوچەیەن مە yên دەمژمێر ئێک دایێن ئیرۆ بێگومان یەکیش پسپۆرێن ئابووری بەشداری د ناڤا نوچەیان دەکرد کو پرۆفیسە ئاریکارە د داراییە گشتی دا ئەوی گوتی پێویستە د نهادا لە پەرلەمانی پلانەکی ئابووری هەبە نەک بودجە بێتە پەسەندکردن ژ بەر کو شەش مەهان لە سەردەمی ڤی بودجە هاتە دەربازکردن پێویستە ئێکی هەفت بودجەیە 2013 بهێتە بەرەڤکردن ژ بەر کو دەمێکە زۆر لە سەر بودجەی دەرباز بوویە. بەلێ محەمەد لە هەولێرەوە کاک محەمەد فەرموو. بەڕێز. بەڵێ. ئەو کاتت باش. هەموو کاتێکت. ئەها سوپاس دیارە بە نسبەت بودجەکە من بەڕاستی لە ئەوەلیەوە پێم وابوو تێدەپەڕیتن ئەگەر ئۆپۆزسیۆن لە پەرلەمان بوایە یان لە دەرەی پەرلەمان بوایە ئەمە شتێکی زۆر وازح و ڕوونە لەبەرئەوەی. ئەمان بەرامبەر هەموو شتێک زۆرینە و کەمینە بەکار دێنن. کاتێک زۆرینە و کەمینە، بێگومان ئۆپۆزسیۆن کەمینەیە و دەسەڵات زۆرینەیە، ئەمە حەقەتێکە، بەڵام ئایا بودجەی خەڵک تا چەند تا چەند بەو شێوە تێدەپەڕیتن کە لە ویست و تموحی خەڵکدایە؟ بەڕاستی ئەو بودجەی ئەم جارە یانی سەیر دەکەی یانی بە تریلۆن بە تریلۆن دینارە بە ملیار دۆلارە یانی وا بە ئاسانی تێدەپەڕیتن چۆنیان بێ وای تێدەپەڕێنن لە هەمووی سەیرتر و جێی گاڵتەجاڕیە یانی هێشتا نەکە بودجە کورتی هێنایە من ئەپرسم وەزیری دارایی ئەڵێتن ئەگەر بەغدا بەغدا پارەمان لۆ نەنێریتن ئێمە ناتوانین بۆ یەک مانگیش مووچەی خەڵک بدەین ئەی باشە سەرۆکی هەرێم بە چ جورئەتێکەوە بە چ جورئەتێکەوە داوای دەوڵەتی کوردی دەکا یان دەرێ دەوڵەتی کوردی ڕادەگەیەنم ئەمە گاڵتە کردنە بە عەقڵیەتی خەڵک من پێم وایە سەرۆکی هەرێم تەنیا ئەمە وەکو فشارێک وەکو کارتێک بەکاردێنی بەرامبەر دەسەڵات و گاڵتە کردنێکیش بە خەڵک ئەگینا سەرۆکی هەرێم جورئەتی ئەوەی نیە تەنانەت من دڵنیا من مالیکی دڵنیا دەکەمەوە بێتە سەرۆکی هەرێم دەوڵەتی کوردی ڕابگەیەنە ئەو جورئەتی ئەوەی نیە ڕایبگەیەنی لەبەر ئەوەی لەبەر ئەوەی ناتوانی لەبەر ئەوەی لۆ ناتوانیتن چونکە ئەم لەوەتی هەیە 20 ساڵە قوتی خەڵک دەبا لە کاتێکدا بەڵێ کاک خەڵکی محمد کوردستان بەڵێ. کاک بەڕێز کاک هەکار یەک ترکە ئەگە مەجالم دەی لەو هەموو نەهامەتی و نەگبەتیەی کە لە شەڕی ناوخۆ خەڵک نان نەبوو بخوا ئەم دەرکەی برایم خەلیلی بۆ خۆی و بنەماڵەکەی خۆی بەکار دەینە من شەڕەفمەند دەبم پێراوەکانم بگرمە سەرۆکی هەرێم ڕۆژێک لە ڕۆژاندا. بەڵێ ببورە سوپاس بۆ سەرنجی تۆش تکایە بەبێ تەشهیر بەڕێزان سەرنجی خۆتان نیشان بدەن لەسەر بودجە لەسەر پەسەند کردنی بودجە ئەگەر بەبێ تەشهیر و بەبێ ناوزەڕاندن بە شێوەیەکی ئازاد بۆی ئێمەش لێرە بتوانین زیاتر خزمەتتان بکەین و فعلا سەرنجی خۆتان بگاتە شوێنی پەیوەندیدار چنار لە دهۆکێت گەرمە بەڵێ. ئەف دەمتان باش چاوانی؟ هەموو دەمێن تە ئەز باشم کەرم کە. سپاس دەست خۆشی لە بەرنامەکەت کەم. زۆر سپاس. دەست خۆشی لە فراکسیۆنا کوردستانی و هەموو لایەنات کەم تەبریکە بودجە پەسەند کری پەرلەمانی کوردستانی ڕاستی ئەڤە چەندە ئەم هەموو میدیا بێ ڕاست ئەڤە مای 7 مانگە ئەم بژی سەردا چوو بودجە هێشتا نەهاتیە پەسەند کرن. ڕاستی ئەڤە لایەنی ئۆپۆزیسیۆنی ژی ئەف خۆ دینما کە ڕەئیا خۆ هەگەر نوکە لایەنی ئۆپۆزیسیۆنی ژی هەر دەسەڵاتت دەست درێژی دابیتن ئەکید هەر هەموو هەر کەسێکی بخۆت بێتن ڕەئیا من خۆ ئەڤەیە. چنار خان بۆ ئەو کەلتورەیە هەر کەسێکی دناوە ڤی گەلیدا تێتە گوتنێکیشان تویەت بێژە هەر کەسێکی دەسەڵاتێ بگریتە دەست دێ وەکووی ڤێ دێکەت و دێ بخوکەت بۆ ئەف کەلتورە هەیە بۆ دەسەڵات بۆ بەرژەوەندیە گشتیا خەلکی نایەتە بکارینان بۆ خزمەتە خەلکی نایەتە کرن. بۆ بۆ ئەو کەلتورەیە بۆ ئەو تێگەیشتنەیە. هەر کەسێکی بخۆت بێتن کەست خەما شعبێ نیە و ئەف کەسێ لایەنێت کو لە سلێمانی ڕابۆیت ناڤێ مزارە ئەز حەزکەم کەسێک بی تشتی نەکەتن ئەف مزارە هەر کەسێک ڕۆی بابێ خۆیە نوکە ئەز بچمە مزارێ لوێرێ بێنە کوشتن یان ئێکێ دی بێتە کوشتن هەرێ بچیت دێ کیسێ خۆ چیت ڕاستی چ گوناهای چ بۆ بێنە کوشتن دە دەڤەکێ دا خۆنیشاندان مافێ گشتیە دە خۆنیشاندانە کە تێنە ئەنجامدان تەڤیا بێتە پاراستن ئەف خۆنیشاندەرە بۆ بێنە کوشتن ئەف کەلتورەل کیرێ سەرچاوە گرتیە؟ نەبێتن بەس مەدیت مەدیت بار چەند سەرێ ما هات ڕێدانێت شواپێ دا کو مەدیت چەند کەسێک هاتنە کوشتن و چەند ئاریشە ماقسر لێ تێن ڕاستی ئەڤا نەک گەل بێ چەندێمە و دەست خوشیل بەرنامەیەکی بەلێ سوپاس سوپاس هێرو لە شاری سلێمانی بەڵێ هێرو خان. ئەم کاتەو باش. هەموو کاتێکت. زۆر سوپاس. وەڵا ڕاستی من نامەوێ لەسەر بودجە قسە بکەم ئەمەوێ لەسەر ئەو ناعەدالەتیە قسە بکەم کە لەگەڵ تەلەبەیای کرێ بە تایبەتی پۆلی دە بێ ئامادەیی. ئەگەر بە کورتی لەبەرئەوە بابەتی ئێمە جیایە لەوە. بەڵێ. باشە ئێمە وەکو قوتابخانەی ئامادەیی ڕۆشن بەدرخانی کچان ئەمڕۆ ڕۆشتینەتەوە غەڵەت هەیە لە دەرەجەکانمانا بێ ئەوەی سەیری هیچ شتێ بکا پێمان ئەڵێ بڕۆ ئیعتڕاز بگرن لە تەربیە ئێ تۆ جارەکە مامۆستاکە بانگ کە بزانە ئێمە کێشەمان چیە ئنجا بە ئێمە بڕۆ ئیعتڕاز بگرە لە پەروەردە دوای ئەوە مامۆستا لە هەموو مەکتەبێکا بڕۆ مەکتەبە نمونەییەکانیش هێشتویانە حاسیبە بەرنە ژوورەوە لە بیرکاریە لە ئێمە بەس فیزیا هێشتیان بیبەینە ژوورەوە. بۆچی مەکتەبە نمونەیەکان بیبەنە ژورەوە بۆ ئێمە نەیبەینە شیرینی نمونەیی بۆ بیرکاری حاسیبەی بردۆتە ژورەوە بۆچی ئێمە نەیبەین لە کاتێکیشا ئەوان ئەڵێ ئێمە مامۆستاکەمان ئەنجام هەمووی یەک دەرەجەی لەسەر ئەشکێ. بەڵێ هێرۆ خان هیوادارین سەرنجی تۆش بۆ لایەنی پەیوەندار گەشتبێ بەو ڕەوشە هەیە بەڵێ دایکا ڕێبەر لە قەزای سۆران بەڵێ. دایکی ڕێبەر فەرموو. برا چۆنی باشی؟ ئەز باشم گەلێک سوپاس. برا دەربارەی دەربارەی بودجەی کوردستانی. ئەها. برا هەر کەسێکی وە نەکەت ئە بودجە پەسەند ببیت هەر کەسێکی بزانە تاڵێ مالکیە خودێ. چکاتێکتا پارەی کوردستانە یە ملەتیە نە کەسێکیە مەسەلەن. لێ ئەڤێن کو نە ئەڤێن کو دبێژن بلا پەسەند نەبی ji ber ku ew dibêjin. Ew dibêjin kêmokasî di nava budceyê de hene. Xwedê Barzanî nebît êkî me ji Kurdistanê bananin xwe xuya gudnanîne. Belê dayika Rêber. Bira spas. Belê spas bi serinca te jî. Kî bawekî send li Hewlêre wa. Belê bawekî send. Êware baş. Baştir bo to. چۆنی برا؟ ئەمن باشم گەلێک سوپاس. سپاس دەکەم. دەربارەی بودجەی هەرێمی کوردستان. بەڵێ. ئەم بودجەیە هیچ لە مەوزوع ناگۆڕی چ دەسەڵات بی چ ئۆپۆزسیۆن بی هەمووی هەر یەکن هەمووی هەر لۆ بەچ خۆی عەول دەدا. ئەو ئەندام پەرلەمانە بەڕێزانەی کە لەوێ دانیشتینە ئەگەر ئەوان ڕاست دەکەن ئەو عەڤد ملیۆنەی کە وەردەگرن چ لێ دەکەن؟ با بدەنە فەقیری لۆ عەڤد ملیۆنی وەردەگرن؟ کە تەقاعودیش دەبن ئەو هەموو پارەی چ لێ دەکەن؟ لۆ چ وەردەگرن؟ ئەوان ما لە بۆ خەڵکی وا دەکەن شاخیان ڕاست ناکەن هیچیان بۆ خەڵک نییە هەمووی بۆ گیرفان پڕ کردنە. کەواتە مادەم هیچیان بۆ خەلک نەبێ بە ئۆپۆزیسیۆن و دەسەڵاتەوە کۆتایە لە پەرلەمانی کوردستان ئەوە هەمووی بە دەنگی خەلکە و چونە بۆ پەرلەمانی کوردستان بۆ خەلک دەنگیان بۆ داوە؟ ئەو خەڵکەی پێشترێ کە دەنج داوە ئێستا هەمووی واعی بووە باوەڕکە کەس دەنجیان بۆ نادا ئەگەر دەنجیش بینن هەر لایەکیان هەمووی تەزویرە چ بە معارەزەی چ بە دەسەڵاتی. بەڵێ باوکی سەند سوپاس بۆ سەرنجی تۆش محمد لە باژاڕێ دهۆکێ. باشتر کاک محمد کەرم کە. هەموو دەمێن تە کەرم کە. کاک محمد ئەز باش دەنگێ تە تێناگەم ئەگەر جێ خۆ بگۆرێ ئەز بارم شەبەکە تەمام نینە کاک محمد. بەڵێ کاک محمد هەرچاو بیت سەرنجە تە باش نەگەشتە من دیارە شەبەکە تەمام نەبوو بەس گەلێک سوپاس شاخەوان لە شاری سلێمانی کاک شاخەوان سەرنجی بەڕێزتان فەرموو. کاک شاخەوان کاک شاخەوان دیارە کاک شاخەوانیش لە سەرێلی پەیوەندی نەماوە تەماشاوانێ نێجا بابەتە مەیرۆ لەسەر پەژراندنا پرۆژاسەیە بودجەی هەرێمە کوردستانێ لە پەرلەمانێ کوردستانێ و ئەو نیقاشاتۆ ئەو کارڤەدانێن کو دناڤا پەرلەمانتاران و فراکسیۆنان لە هەمبەر پەژراندنا ڤی بودجە و لە بەرێ ژی هاتبوونە کرن گەلۆ این چا تەخمین دکەن. گۆران لە شاری هەولێر بەڵێ کاکە گۆران. سلام علیکم. علیکم السلام. چۆنی گیانە باشی؟ ئەز باشم ئەتۆ کۆی؟ کاکە گیان پەسندکردنی بودجە بەڵێ. براکەم خەڵک لە بۆ سەت دۆلار لای یەکێ بی ئەچم بۆ دهۆک دەیهینمەوە ئەدی ئەو مەلایین دینارەی منی بەستەزمان دەبەن ئا لە ئێستاوە نەتوانی قسەی بکەی وەڵا هیوادارم خۆپیشاندان بکرێ بەڕاستی مافێکی خۆمە من پارەم لای کەسێک وەرنەگرم چۆن لای حکومەتی بەلام خۆم هەندێکیان وەرناگرم. پەیوەندیان کرد وتیان هیوادارین خۆنیشاندان نەکرێ لەبەرئەوە لە خۆپیشانداندا خەلک ئەکوژرێ تەقە ئەکرێ ئەمە تۆ چۆن لێکە دەیتەوە تۆ ئەلێ خۆپیشاندان بکرێ تۆ هانی تۆ هانی ڕەوشێکە دێ کە کوشت خەلک تیا ئەکوژرێ. گیانەکەم بۆ خەڵک دەکوژرێ کاکە من دەچم داوای مافی خۆم دەکەم لە وەرەقەیەکم پێیە. ئەی بۆ ئەوانی تر وا ئەڵێن؟ بەردەم پەرلەمان کاکە گیان داوای مافی خۆم دەکەم حەقەکەم بدەنێ و تەواو بۆچی بۆچی بکوژرێم بۆچی بکوژرێم بەڵام وەڵایی وەڵایی لەو دەسەڵاتە هیچ شتێک مەبە چونکە لێمان بینیوە و بڕوا دەکەم ئەگەر لێیان شتێک چی بەخوا لە سورێ خراپترمان بەسەر دێنن. بەڵێ سوپاس ئەحمەد لە شاری سلێمانی کاک ئەحمەد فەرموو. ئەم کاتەو باش کاکە کار. هەموو کاتێکت. کاکە گیان من بەڕاستی و پڕ بەدڵ وەکو گەنجێکی ئەم شارە داوا لە هەموو خەڵکی هەر سێ پارێزگاکە ئەکەم بڕژێنە سەر جادە و ڕاپەڕینی سەرتاسەری بەرپا بکەین لەبەر ئەوە ئەمە ئاخیر هەوڵە ئەمە ئیتر تەواو با نەیەڵین لەمە زیاتر ئەم دوو بنەماڵەیە دەست خەنە قوتی ئەم میللەتەوە دەست خەنە قوڕگی ئەم فەقیر و هەژارەوە ئەی هاوار لە کوێ قبوڵی ئەکات کێ قبوڵی ئەکات هیچ ئەندامێکی لیستی کوردستانی ئامادە نەبوو دەنگ بات بۆ لێکۆڵینەوە لە داهاتی نەوت لە هەرێمی کوردستانا بۆ لەلایەن سەرۆکەکانیانەوە ئەم دیوی دێگەڵە ئایدی هێرۆخان و ئەو دیوی دێگەڵە ئایدی کاک نێچیرە. من لەبەر ئەوە تکا لە هەموو خەڵکی کوردستان ئەکەم بڕژێنە سەر شەقام، من لە ماڵەوە شەش کەسم، زۆر ئاساییە بەلامەوە با دوانمان بکوژرێین، با دوانمان. پێتوایە ئەو ڕەوشەی تۆ ئەڵێی لە کاتێکا پەرلەمان هەیە، حیوار هەیە، گوتوبێژ هەیە، دانوستاندن هەیە، فراکسیۆنەکان بە شێوازێکی دیکە چارەسەر بکرێ؟ برای بەڕێزم 20 ساڵە ئەم حکوومەتە ئیدعای دیموکراسی و دەنگی ئازاد ئەکا، ئیدعای قسە وەرگرتن ئەکا، بەڵام تا ئێستا هیچی بە فعل بە کردار جێبەجێ نەکرد. تەنیا ئاخر قسە بۆ ئەگەڕێتەوە بۆ قسەی خۆیان. بەڵێ کاک ئەحمەد سوپاس بۆ سەرنجی تۆش. گەڵێنە لە هەولێرەوە. بەڵێ. ئەم کاتتان باش. هەموو کاتێکت. بەڕێزم دەستان خۆش بێ بەڕاستی تەوەرێکی جوانتان هەڵبژاردووە قابیلی ئەوەی کە گفتوگۆی لەسەر بکرێ بەڵام یەک شتێک هەیە لێرەیە من پرسیارێ لە لە پەڕلەمانتارانی ئۆپۆزسیۆن ئەکەم بۆ ئەو بڕگە و مادانەی کە خۆیان مەبەستیان بوو دەنگیان پێدا یان ئەوە بۆ ماوەی دوو سێ ساڵە بێ ئەمان مووچە وەرەگرن ڕۆژە لە ڕۆژان ئەم مووچانەی خۆیان بەخشیەوە بە فەقیران یا بەخشیەوە بەو خەڵکانەی کە پێیان ئەوزێ هەژار و ئەڵێن ئەم ئەم ساحەیە خودی خەڵکە چیان کرد لە هەروەها نیە لەگەڵ ڕێز و ئیحترامێکی گەورەم بۆ ئێوە با ئەو محەمەد لە هەولێرەوە گوو بخوا قسە نەڵێ بە ببورە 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 کاکی گەلێ نا ئێمە ڕێگە بە هیچ کەسێ نادەین بەم بەم قسە ناشرینانە بکات تکایە جارێکی دیکە ئەگەر بە بەم شێواز و ئەو مستەڵەحانە حەزەکەی دەربڕی پەیوەندی بەم بەرنامەوە نەکەی لەبەرئەوە بەرنامەیەکە بەرنامەی شەقامی کوردستانیە بەرنامەی ڕای جیاوازە جوانەکانە بەرنامەی هەموو بوچونە جیاوازەکانە بەڵام بە شێوەیەکی مەنتقی نەک بەم شێوەیە ڕێزمان بۆ هەموو بینەرە بەڕێزەکانمان هەیە ئەوانەی پەیوەندیەکەن و بە هەموو بوچونە جیاوازەکانەوە و ئێمە قبوڵ ناکەین لەم بەرنامەیە هیچ کەسێک جوێن قسەیەکی ناشرین بە هیچ بینەرێکی ئێمە لە هەر ئاراستەیەک و لە هەر فکرێکی جیاواز بڵێ تکایە. سەمیرە لە دهۆک بەڵێ. سەمیرە خان فەرموو. ئەلۆ. کاک سەمیر. ئەلۆ چۆنی؟ کاک سەمیر دیارە ناوێتە خەلەت ئەز بوارمی هاتیە نویساندن. سەمیرە بەلێ سەمیرە. کاک سەمیر کەرەم کە ببورە ببورە کەرەم کە. برا مزبت ڕێگا قاتێ ئێنێ ئارتی بەس دەرەکیش حیکمەداری کوردستان تێم ئەv بودجە چ لێ تێت و کی ڤە چیت و کی ڤی بودجەیت خۆت حەتان کە مە چش بودجەی نەیتێ و من زان بودجە کی ڤە چیت و کی ڤە تێت پرسیارە مە هەمە بەسە ڤە. بەڵێ ئەمیڤدارین پرسیارە تەژێک بۆ شن جیهن پەیوەندیدار گەشت بە گەلو ئەف پارە بو کیڤە دچ دەکو تو دبێژی و بەرسڤاوان ژی کەڤە بوتە بەڵێ بەرزان دوای ئەم ناوبەرە لەسەر ئەمان تەوەر ئەم دێ بەردەوام بین. بەڵێ بەرزان جارەکە دن سڵاف لەسەر ئەمان تەوەر لە پەیجی ئێن ئاڕ تی لە تۆرێ کومەڵاتی قادر ئەحمەد دنویسە تکایە با بودجە وەکو پەرلەمان گفتوگوی لەسەر بکرێت نەک وەکو ئۆپۆزیسیۆن و دەسەڵات هەروەها دەبانیش ئەڵێ دەست خۆشی لە ئۆپۆزیسیۆن هیچیان نەکردبێ توانیویانە داپیرە و مامە حاجیەکانی نیشتیمان تێبگەیەنن کە پارەی حەپەلوش زۆر کۆمێنتێکی وازح نییە بەرحال سوپاس بۆ سەرنجیان هەروەها ئازاد عەلیش ئەڵێ پەسەند کردنی بودجە بە هەموو کەم و کورتیەکەوە قابلی قبول کردن نییە وەکو خۆی ئەڵێ بێگومان هەر لەسەر هەمان تەوەر شاخەوان لە شاری سلێمانی کاک شاخەوان فەرموو. ئێوارە باش. باشتر بۆ بەڕێزتان. ئێوارەتان باش. باشتر کاکە شاخەوان فەرموو. دەستخۆشی ئەو بەرنامەیەو لێکەم بەتایبەتی چاوی هەموو کەناڵی ئێن ئاڕ تی ماچەکەم. گەلێک سوپاس. بەڵێ. من پرسیارێکم لە جەناب بەیەمە جان بودجە چییە؟ من لە کەناڵەکەیەوە تا ئێستا زانیمە بودجە یانی بەس ئەوەی سێ گوێ گوێم لێ گرتووە بودجە یانی ناوەکەی. بەڵێ. وەکو هاوڵاتیەکی هەرێمی کوردستان تا چەند لە ناوەڕۆکی بودجە تێگەی تا چەند ئەزانی ئەم بودجە چییە لە چێ دێت ئەم بودجە پەیوەستە بە چیەوە ئەم بودجە چۆن دابەش ئەکرێ تا چەند گرنگی بە هەموو بوارەکانی ژیان ئەدرێت تۆ تا چەند تێگەیشتی بودجە من ناڵێم لەی کەناڵەکەی ئێوە ئەزانم بودجە چیە من پێشمەرگەیم بودجە شمولی پێشمەرگە ناکا. بەڵێ کاک شاخەوان سوپاس بۆ سەرنجی بەڕێزتانیش باوکی ئیمان لە حاجیاوە بەڵێ. ئەلۆ ئەو کاتەو باش. هەموو کاتێکت. دەست خۆشی بەرنامەکەو لێ ئەکەم. سوپاس ئەکەم. دەست خۆشی لە هەموو حیزبە ئۆپۆزسیۆنەکان ئەکەم بەراستی ئەوانە پارە و داهات و شتەکانیان فێری خەڵکی کرد دەست خۆشی لە ئێوەش ئەکەم بەراستی ئەگەر ئەو کۆمەڵ و یەکگرتوو و گۆڕان نەبوانە کەس پارەی بەو شکرەی نەدەزانی بەراستی گۆڕان یانی جێی خۆی کردیتەوە. ئەگەر ئەوان نەبن کەس کەس نازانی پارە و. بەڵێ ئیدریس لە ڕانیە با بزانین سەرنجی بەڕێزیان. بەڵێ کاک ئیدریس. چۆنی بەڕێز باشی؟ ئەمن باشم سپاس. بەڕێز سەرەتا دەست خۆشیم بەرنامەیەت لێ دەکەم. سپاس فەرموو. بەڕێز بۆ وتەکانی بەڕێز کاک محمد سەرەتا پێڵێم تەنێ گووی خواربا. نا ببورە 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 دیارە تۆ باش لە سەرنجی ئێمەش تێنەگەیشتبووی بەڕێز هیوادارین کەس وەکو تۆ ئەو بەڕیزی تر بیر نەکاتەوە لەم بەرنامەیە قسەی ناشرین بکە لەبەرەوە بینەری کۆرت بینەرێکی زۆر بەڕێزە ئەو کەسانەی زۆر کەمی وەکو بەڕێزتان تیا هیوادارم بەخوا بچێتەوە و ئەویش بە جوانی سەرنجی خۆی نیشان بدە بە هەر شێوەیەک بێ هێمن لە شاری سلێمانی کاک هێمن فەرموو کاک هێمن. کاکە ئەم کاتەتان باش هێمن سەراییتان لە سلێمانیەوە. بەڵێ خۆشحاڵین. کاک هێمن فەرموو. بەڵێ بەڵێ بەراستی سپاستان ئەکەم بە بەردەوامی دیسان و متابعەی بەرنامەکەتان ئەکەم بەڵام بەراستی ئەو کە تەوەرەکەی ئەمڕۆتان لەسەر بودجەیە ئەمڕۆ بەڕێز کە گوایە جەماعەتی معارەزە چوونە دەرەوە دوێنێ دوێنێ بەپێی ئەو سیناریۆی کە دروستیان کردووە طبعا معارەزە ئەم بۆ مەسەلەی بودجە ئەمە طبعا یەک دوو مانگە سیناریۆ دانن بۆ بودجە چۆن و بە چی شێوەیەک بەڕاستی بۆی بۆی بەڕاستی بیکەن بە سیاسەت بۆی چۆن ئەڵێی مەوزوعەکە بگۆڕن بە لایەنە سیاسیەکان مەبەستم جەماعەتی گۆڕان. بەڵێ بەڕێزان ئەمڕۆ بەڕێز کاک ئەرسەلان بایز قسەی کرد سەرۆکی پەرلەمان وتی کاکە لە سەیا حەفتای شتەکە بە تەوافوق بووە یانی لە سەیا هەشتای مادەکانی بودجە بەپێی تەوافق بووە یانی بەپێی زۆرینە بەڵام نازانم کاکە ئەوان ئەوان ئەچنە دەرەوە دەمێک یەنە ژوورەوە دەمێک ئەچنە سەرەوە لەوانەیە لەوانەیە هۆڵەکە سارد بێ لەوانەیە تەحەمولی پلەتەکان نەکەن. جارێک ئەچنە ژوورەوە جارێک ئەچنە دەرەوە. بەڵێ کاک هێمن. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش. زۆر سوپاستان ئەکەم. سوپاس سیروان لە هەولێرەوە. کاک سیروان فەرموو. ئەم کاتەت باش. هەموو کاتێکت. کاکە زۆر سوپاسی ئەو تەوەرە گرنگانە ئەکەم کە ئێوە ئەیکەن. سوپاس ئەکەین. کاکە گیان سەبارەت بە بودجە بەڕاستی ئەگەر مەعارەزە نەبێت واتە ئەم کوردستانەی ئێمە ئەچێتە باخەڵی یەک کەسەوە یا دوو حیزبەوە. بەڵام زۆر کەسیش سەرنجی ئەوان ئەوەیە کە معارزە لە بەرەوە ئەوەندە گوتوبێژیان کردووە مزایدێکی سیاسیەکە لەسەر ئەم من هەمیشە لەگەڵ معارزە بەڵام من خەڵک شارەزام وەزیر بووە نامەوێ ناوی کەسێ وەزیری شەیدان بووە پێش کاک ئارام سێ مانگ پێش وەزیرەکەی تریش ئافرەت بوو سێ مانگ شەش یەک ژن شەش مناڵی شەهید بوو چووە لای دوو مانگ نەیبینی ئەوی چراری سەعد عەبدوڵا. بەڵێ کاک سیروان سپاس بۆ سەرنجی تۆش بەڕێزان پێمان باشە هەمووتان بەو پەری ئازادیەوە سەرنجی خۆتان لە چارچێ بەرنامەکەی خۆتان نیشان بدەن بەڵام تکایە بەبێ تەشهیر سەلام عەلی لە باژاری زاخۆ کاک سەلام کەرم کە کاک سەلام کاک سەلام ئەکە گۆهداری ئەمە بکەی دیارە لەسەر هێڵا پەیوەندیە نەمایە بەڵێ بەرزان تەوەری ئێمە لەسەر پەسەندکردنی بودجێ لە ئەمڕۆدا کە لیستی کوردستانی بە زۆرینەی دەنگ بێ بێجگە لە دوو پەرلەمانتارەکانیان کە دەنگیان بۆ نەداوە ئەوانی تر بودجە دەرباز کە ئەم بودجە پەسەند کرا و فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆنیش ئەوانیش بێگومان بەیاننامەیەک بەڵاویان کردوتەوە لە چارچێوەی بەیاننامەکە ئەوان ئەڵێن ئێمە ناڕازین لەبەرئەوە بودجە کێم و کاسی زۆری تیا بووە بەم شێوەیەی پەسەند کراوە بەڵێ. باوکی ئاڵا لە شاری سلێمانی بەڵێ. بەڵێ کاک هەکار دەست خۆشت لێکەم سڵاوو لێبێ. گەلێک سوپاس باوکی ئاڵا فەرموو. وەڵا ئەزانی چۆنە خۆی مەسەلەی بوجە دیارە بوجە بۆ هەموو هاوڵاتی نیە چونکە هەموو هاوڵاتیەک موستەفید نابێ لە بوجە یا معاش خۆر نیە یا مەسەلەن خانوو ناکا ئەوانەش هەرچی خانوو سلفەی عەقار و سلفەی زەواج وانە وە قەرزە حکومەتە یا خۆ وەریەگرێتەوە خۆ حکومەت لیان خۆش نابێ ئەوە ئەوە کوایە قەرزت لە برادەرێک کردبێت و لێ وەرگرتەوە بەڵام شتەکە تۆزێ ڕەنگە مەجالێکی زیاتری تیا بێ بەڵام ئەوەی کە بە عام بوجە خەڵقی لە سوودمەنە بێ خەڵقی کوردستان با بڵێین کەرتە تایبەتەکانە وەکو کەرتی وەکو وەزارەتی پەروەردە وەکو وەزارەتی کشتوکاڵ وەکو وەزارەتی سەرچاوە ئاوییەکان وەکو وەزارەتی سەحە کە زۆر گرینگە بەڵام خۆ ئەم وەزارەتانە گەر سەیریانە کەی بە کۆمپلێتی بۆ هاوڵاتی وەلا خراوە هاوڵاتی ئیستیفادەی لێ ناکا کاکە یەعنی بوجە من پێم وا نیە و بوجەی من ناچمە بۆ قەزیەی دەسەڵات و با بڵێین مەعارەزە وانە ئەوەی سوور دیارە و هەمووشمان ئەزانین چۆنە بەڵام خەڵکەکەی ئێمە هەندێکی بێ ویژدانە بە ڕاستی بە ویژدان ئەو شتان ڵاسەنگێنێ یا ئەو بوجەیە بوجە بوجەی خەڵقە بەڵام ئەوان بوجەی خەڵق بەڵام بوجەی خەڵق نیە ئەو بوجەیە بوجەی یەکێتی و پارتیە بە خێری خۆیان چەند دەیاندا بە خەڵق ئەیدەن نەشیاندا بە خۆیان نایدەن بە ڕاستی ئەوە هیچ شەفافیەتی تیا نیە باشە من لەو پەڕلەمانتارزاد تارانە و لە هاوڵاتیش ئەپرسم. ئایا داهاتی نەوت و گومرکی ئیبراهیم خەلیل و داهاتی ناوخۆی هەرێمی کوردستان چی لێی دێ و بۆ کوێ دەچێ؟ ئەمە پرسیارێکی ئەمە شتێکی زۆر وازیحە هەموو خەڵک ئەیبینێ. ئایا کو پەڕلەمانتارەکانی کوردستانی بۆ بۆ لێدوان لەسەر ئەو داهاتە نایەن؟ داهاتی نەوت لە کوێیە؟ داهاتی گومرکی ناوخۆ و برایم خەلیل و ئەوانە لە کوێیە؟ بەڕاستی ئەمە زۆر ناعەدالەتیەکی تیا دیارە. بەڵێ باوکی ئالان. هیوادارم هیوادارم خەڵک خەڵک لە بەرژەوەندی کۆی خۆی و هاوڵاتی و وڵاتەکەیەوە بەڵێ سوپاس بۆ پەیوەندیەکەت. بەڵێ سوپاس ئاڵێ لە شاری سلێمانی. ئالێ خان فەرموو. ئەم کاتەو باش. هەموو کاتێکت. لەبارەی تەوەری ئەمڕۆتەوە بەڕای من پەسەندکردنی بودجە یاخود پەسەند نەکردنی بودجە هیچ گرنگیەکی نیە چونکە سێرەکەین ئەم بودجە زۆرو زەبەلاحە لە وڵاتێکی وەکو ئێراقا نازانم یەعنی پەخشان و پەخشانی دنیای پێ ئەکرێ ئەو بودجە زۆرەی کە لێرەیا هەیە بۆ هیچ خزمەتگوزاریەک بەڕای من بەکار نایەرێ. بەڵام ماڵێ خان ئەوترێ لەلایەن چاودێرەکان و بەرپرسەکانەوە کە هەرێمی کوردستان گەشەیەکی ئابووری زۆر نەوعی بەخۆیەوە بینیوە و ئەوە چەندین پڕۆژەی ستراتیجی لە هەرێمی کوردستان جێبەجێ کران و چەندین پڕۆژەی خەدەمی پێشکەشی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکرێن، بەتاڵەت لە کێمیدایە و دامەزراندنیش بە ڕێژەیەکی بەرز هەیە و سلفەی عەقار و زەواجیش هەیە، تو بۆ ئەو چاودێرانە چی ئەڵێی ئەگەر وەکو تۆ ئەڵێی هیچی بو خەڵک ناکرێ؟ بەڵێ. بەخوا کاکە کار ئەزانی چۆنە ئەمە ئەم حکومەتی ئێمە تەنها بۆ خۆڵ کردنە چاوی خەڵکەوە ئەوەتا ئەزانین لە کەیەکەوە سولفەی زەواج و عەقار ڕاگیراوە جا دوای ئەوەش بەڕەئی من من ئەڵێم ئەوەی بەتاڵان براوە هەر ئەگاتەوە سکی برسی ئیتر ئایا ئەمڕۆ بێ سبەینێ بێ ساڵێکی کە بێ تەنانەت 20 ساڵی کەش بێ هەر ئەگاتەوە سکی برسی لەبەرەوەی با ئیتر ئەونە پەخشانەو پەخشانی پێ نەکەن ئێوارەیەکی ئارام کاکە. بەڵێ سوپاس محمد لە زومار. کاک محمد فەرموو. ئەلۆ دەم باش. دەم باشتر. دەست خۆشی لە بەرنامەێ دەکەم. سوپاس. بەلێ ئەز وەکو هاوڵاتێکێ خەلکێ دەڤەرا زمار بناڤێ خۆ و بناڤێ خەلکێ دەڤەرا زمارە داخوازێ ژ هەمی هەر هەرسێ پارێزگەێن هەرێما کوردستانێ دکەم کو ببنە رێگر لە هەمبەرێ کارێ ئۆپۆزیسیۆنێ بۆ نمونە تایبەت وەکî کوتلا کی دبێژن یا گۆران. وەکی وەکی بەرچاوە کارێ وان وەکی مەیدانەکا سیاسیە لە هەرێما کوردستانێ ئەم بەرچاو دکەین و کارێ وان ئەم bi dîtina me ne karekî wekî dibêjin karê bo hawlatiyana xizmeta xelkê Kurdistanê bikin. Karê wan karekî siyasî ye divên Herêma Kurdistanê ji dest bidin. Ev xweşiya Herêma Kurdistanê ev e ku çendî sal e li bin destê wekî dibêjin şehîdan daye. Heta ku ev roke em dibînin em xwedan serokîn, em xwedan parlemanîn, em xwedan hikûmetîn. Hêviya me ew e ku xelkê Herêma Kurdistanê vê çendê bizanit ku ev karê dikin karekî siyasî ye. Dubare demê we baş û dest Belê spas bo serinca te jî ki biryar li şarê Silêmanî. Kay biryar fermo. کاک بریار. ئەم کاتەو باش. هەموو کاتێکت. بەڕاستی بە نسبەت تەوەرەکەی بەڕێزتەوە من ئەمەوێ ئەمەوێ لێکچوونێک بکەم لە بینی تەوەرەکە و لە بینی نەخۆشیەکە. ئەم وڵاتەی ئێمە وا بڵین وا حساب بکەین کە نەخۆشە، نەخۆشیش تەبعەن عیلاجی بۆ دانرێت. ماوەیەک متابعە ئەکەین بزانین ئەو عیلاجە چەند دەوری هەیە، بۆ نموونە ئەو ئەم وڵاتی ئێمە نەخۆش کەوت و سێ ساڵە معارەزە دروست بوو بە بە نیازی ئەوی کە عیلاجی ئەم وەزعە ئەوە بوو عیلاجەکان بێ سوود بوو خراپتر بوو باشتر نەبوو. بۆی نەتوانی بۆ معارەزە نەتوانی عیلاجی ئەو وەزعە بکا وەکو تۆ ئەڵێی. کاکە سێ ساڵە بودجە دەرەچێ ساڵ بە ساڵ خراپترە بێت ساڵ بە ساڵ دزێکە گەورەترە بێ. ساڵ بە ساڵ فەقیری زیاتر ئەبێ. بەڕاستی معارەزە فەشەلێکی زۆر زۆر گەورەی کردووە یەعنی داوایان لێ ئەکەم ئەگەر کاکە من شتێکم پێ ناکرێ نایکەم ئەگەر بەدیل ئەگەر هەر ڕاشە کە وابێ بەدیل چیە بێ بەڕای تۆ؟ کاکە بەدیلی کە هەیە خوا خۆم وڵاتی ئەم دنیای دروست نەکردووە بێ ساحێب یەعنی ئەبێ بەدیلێک هەبێ یەعنی بەڕاستی بەس معارەزە ئێستا ڕێگرن کاکە گیان دەست دەست کشێنەوە وەرنە دواوە بە ئێوە ناکرێ من ئەزانم پێیان ناکرێ سێ ساڵ مەجالمان ناون پێتان وەرنە دواوە خەڵک خۆی حەلی ئەکا کاکە گیان. بەڵێ کاک بریار هەرچۆنێک بێ سپاس بۆ سەرنجی بەڕێزتانیش لەسەر تەوەری ئەمڕۆمان. بەڵێ جان تەوەری ئەمڕۆمان بێگومان لەسەر پەسەندکردن پەژراندنی پرۆژەیاسای بودجەی ئەمساڵە هەرێمی کوردستان بە بێی ئامادەبوونی فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن لە پەرلەمانی کوردستان لەلایەن فراکسیۆنی کوردستانیەوە ئەم پرۆژەیە پەسەند کراوە بە پرۆژە یاسای بودجەی ئەمساڵ لە هەرێمی کوردستان. بەڵێ ڕەنجدەر لە شاری هەولێرەوە. کاک ڕەنجدەر فەرموو. چۆنی بەڕێز باشی؟ زۆر سپاس. باشی بەڕێز. سپاس کاک ڕەنجەر فەرموو. کاک هەکار سێک پرسیاری گرنگ هەیە تاکو ئێستا کەس هەستی پێ نەکردووە. بەڵێ. حەزەکەم ئاماژە بە هەر سێ خاڵەکەیان بەم ئەگەر ئیجازە بێ یارمەتیم بەی. بەڵێ لە خزمەتداین فەرموو. کاک هەکار باوەڕ بکە. سێ ساڵە ئێمە ئەزانین بودجە چیە کە ئەو معارەزە بە قوەتە دروست بوە لە هەرێمی کوردستانە یەعنی کەس هەستی بە بودجە نەکرد کە هەستی بە. بەڵام کاک بەیار لە شاری سلێمانی ئەڵێ معارەزە نەیتوانیوە بە ڕۆلی خۆی ڕۆلی سەرەکی خۆی هەڵسێ کێشەکان چارەسەر بکا دەبێ پاشەکشێ بکا. بەڕێزەکەم هەموو هەموو کوردستان هەستی بەوەکە جا هەر لایەنێکەوە ڕێی خۆیەتی شخصی خۆیەتی ئەوە حەزەکەم ئاماژە بە هەرسێ خاڵەکە بم. بە یەکێ بە کورتی کاتمان زۆر کەمەوە کاک بەڵێ بەڵێ بەقوربان بڕوا بکە نییە بزوتنەوەی گۆڕان دروست نەبوایە لە هەرێمی کوردستانا بە تایبەتی ئەو هەرچی سەروەت و سامانی ئەم کوردستانە بوو ئاودیویان ئەکرد بەداخەوە هەر ئێستەیش خەریکە ئەیەسن و خەریکە دان بە هەڵەکەی خۆیان ئانن. دووەم، بڕوا بکە ئەو بزوتنەوەیە دروست نەبوایە لە هەرێمی کوردستانا ئەوەی هەقبێژ و ڕاستگۆ و بیۆر و ئاقڵ بوایە لە هەرێمی کوردستاندا ئەوەی بە دڵی خۆیان نەبوایە تیرۆریان ئەکرد بەداخەوە تا ئێستا بەڵێ کاک ڕەنجدەر. قسوریان نەکردووە بەڵێ. هەر قسوریان نەکردووە. بەڵێ سپاس سپاس بۆ سەرنجی تۆ. بەڵێ کاک هەکار. ئەکە بە کورتی کاتمان زۆر کەمەوە با کاک کاروانیش لە دووک ئەویش فرسا بێ. من دەستخۆشی لە لایەنی معارەزە ئەکەم زۆر زۆر هەڵوێستەکەیان زۆر زۆر جوان و. بەڵێ سوپاس بۆ سەرنجی بەڕێزتانیش هەرچۆنێک بێ بەڕێزان کاک کاروان با بزانین لە دهۆکی چت بێژیت کاک کاروان کەریم کێ؟ ئەم کاتەو باش. هەموو کاتێک. دەستخۆشی تەوەرەکەت لێ ئەکەم بەڕێز. بەڕاستی ئەوەی کەوا ئەندامان ئۆپۆزسیۆن کردیان لە پەرلەمان ئەرکی خۆیان بەجێ ناوە زۆر زۆر بەجوانی و ئێمەش هەموومان لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە لە لە ناو پەرلەمانە لە مناقەشەکانە هەموومان گوێمان لە هەموو ڕاو سرنجەکانی ئۆپۆزسیۆن دەسڵات بوو هەم هەموو خەڵکی کوردستان ئەزانێت کەوا کێ لەسەر هەقە کەوا ئەو بودجەیە چەند ناشەفافە کەوا ئەو بودجەیە ئەچێ بۆ شۆ بەڕاستی بەس ئەوانەی کەوا قسە ئەکەن بە ناوی دەسەڵاتەوە پشتگیری دەسەڵات ئەکەن تەنها ئەوەندەی لەوانەیە خۆیان تا حەدێک سوودمەند بن یان سەر بە دەسەڵات بن ئەگەرنا خەڵکی هەژار و فەقیر بەڕاستی هیچ کاتێک هیچ کاتێک بەم شێوەیە سوود لەم بودجەیە وەرناگرێت. و من داوا لە هەموو خەڵکی کوردستان ئەکەم لە هەرسێ پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆک کە هەڵسن بە خۆپێشاندان دژی پەسەندکردنی ئەم بودجەیە بەڵێ بە هەر شێوەیەک بێت. بەلێ کاک کاروان بەلێ سوپاس بۆ سەرنجە تە ژێ ژیان دناڤا تەوەرێ مە دا وە گۆهداری کرد گەلێک سەرنج و بۆچونێ و نەرینێن جودا هەبوون لێ سەر پەژراندنا بودجەیان دا پێ خوەش بوو ژ بەر کو بودجە هاتە دەرباز کرن و ڕەوشە خەلکی وێ باش ببە وێ سلفێن زەواجێ عەقارێ بێ نەدان. هەن jî di wê bariyê de bûn ku ev budce jî bine şefafî derbas bûye û ev e jî cardin wê pirsgirêkan bo xelkê dirust bike wek ku pêwîst jêrxanê aboriya Herêma Kurdistanê û mafê xelkî bi xelkî nahête dan. Her çawa bît serinc û boçûnên ciyawaz hebûn gelek spas bo jî ku heya niha temaşevanên gelek hêja yên bernameyê min bûn heya sibehî di tewerekî gerimtir de di xizmeta we de bim. Her şad û bextewar bin êwarekî şad.